لە ساڵی 2019 وە تاکو ئێستا کێشەی کوێستانەکانی باڵەکایەتی بێ چارسەر هەڵواسراون وەکو باخچە هەڵواسراوەکانی بابل ئەگەرچی لە ڕووی سیاسیەوە بە تەسویە ئەم کوێستانانە مافی خەڵکی گوندەکانی باڵەکایەتین، لەگەڵ ئەوەشدا بڕیاری بەرەی کوردستانی تاکید لەسەر ئەو بابەتە دەکاتەوە. پارساڵ لە رێگەی لیژنەیەکی راسپێردراو بە سەرۆکایەتی بەڕێز کرمانج عیزەت بەگ دەرگەڵەیی لە بارەگای لقی چۆمان راگەیەندرا و وێنەیەکیش درا بە هەردوولای ناکۆک. ئەوەی جێی سەرنج و سەرسوڕمانە، لیژنەیەک لەسەر ڕاسپاردەی کاک سیداد بارزانی پێکهێنراوە بە سەرۆکایەتی هەڵگۆر شێخ نەجیب، کە بەداخەوە ڕێگرن لە جێبەجێکردنی بڕیاری سەرۆک بارزانی و پابەند نین بە ناوەڕۆکی ئەم بڕیارە و زوڵم لە خەڵکی باڵەکایەتی دەکەن. خراپتر لەوە لەم چەند ڕۆژەی ڕابردوو کۆمەڵێک کۆچەری بەرەکەی ئاژاوەگێڕیان کرد و دوای تەقەکردن لە برایانی پۆلیسی چۆمان بۆ دادگا، دادگا و پۆلیسی چۆمان ناتوانن ئیجرائات بکەن بەرامبەر سەرپێچیکاران کە چەندین مخالەفەیان کردووە، یاسایان شکاندووە، پوش و پاوانیان سووتاندووە، تەقەی کەوکوژیان کردووە بەرامبەر خەڵک و پۆلیس و ئافرەت، هەڵکە هەڵیان کوتاوەتە سەر ماڵ و موڵکی خەڵک، بەڵام بەدەر لە یاسا هەندێ بەرپرسی نابەرپرس سەیارەکەیان دانەوە و هەستان بە هێزێکی هاوبەشی زۆرەوە هەڵیان کوتایە سەر خاک و شەڕەفی باڵەکایەتی کە بەداخەوە ڕۆژانی زەبر و داپڵۆسینی بەعسیان بیر هێناینەوە.